سڵاو. نوێکردنەوەی دین یا فکری دینی؟ ئایا هەموو نوێکردنەوەیەکی فکری دینی بە مانای هەڵتەکاندنی بنەماکانی دین دێ یا بە مانای گونجاندنی دێ لەگەڵ ڕۆحی سەردەمدا؟ بۆچی ئەو هەوڵانەی لە سەرەتای سەدەی بیستەمدا دراون بۆ نوێکردنەوەی فکری ئیسلامی بەرەو شکست ڕۆیشتوون؟ بینەرمان بن. لە کۆتایەکانی سەدەی 19 و سەرەتای سەدەی 20 و پاش لاوازبوون و ڕووخانی ئیمپڕاتۆریەتی عوسمانی و بەهێزبوونی ئیستیعمار و زاڵبوونی شارستانیەتی ڕۆژاوا لە سەرجەم بوارەکانی ژیاندا، ئەو پرسیارە لای بەشێک لە زانایان و ڕۆشنگەرانی ئیسلامی سەری هەڵدا کە هۆکاری دواکەوتنی جیهانی ئیسلامی بۆچی دەگەڕێتەوە؟ لەم سۆنگەیەوە کەسانی وەک سەید جەمالەدینی ئەفغانی یان ئەسەدئابادی و عەبدولڕەحمان کەواکبی و محەمەد عەبدە و گەلێکی تر هەوڵیان دا بە سوود وەرگرتن لە پێشکەوتنی پیشەسازی و زانستی ڕۆژاوا خوێندنەوەیەکی نوێ بۆ پەیوەندی نێوان دەسەڵات و ئایین بخەنە ڕوو و ئەمەش هاوکات بوو لەگەڵ سەرهەڵدانی بیرۆکەی مەشروتیەت و دژایەتیکردنی حوکمی ستەمکاری لەلایەک و تێگەیشتنێکی تازە بۆ خوێندنەوەی دەقی قورئان و فەرموودەکان. هەر بۆیە ئەمە بە سەرەتای ڕابوونی ئایینی بە مانا نوێیەکەی دادەنرێت لە جیهانی ئیسلامدا. ئەو پرسیارەی بەردەوام لەم سۆنگەیەوە خۆی دەردەخات ئەوەیە ئایا نوێکردنەوە لە ئاییندا دەکرێت یان لە فکری ئایینی و ئەرێ بەڕاست کوێی ئایین کۆن بووە کە پێویستی بە تازەکردنەوەیە؟ بەشێک لە بیرمەندە ئیسلامییەکان هەمیشە پشت بەو فەرموودەیە دەبەستن کە دەخرێتە پاڵ پێغەمبەری ئیسلام کە خوا هەموو سەری سەدساڵێک کەسێک دەنێرێت بۆ ئەوەی ئایینەکەیان بۆ نوێ بکاتەوە. بەڵام لێرەدا پرسیار ئەوەیە پیاوی ئایینی یا زانای بواری هزری ئیسلامی چۆن دەتوانێ سەرەدەر لەگەڵ دەقێکی پیرۆزدا بکات و چۆن فەرموودە هەڵدەسەنگێنێ؟ باس لە نوێکردنەوەی دینی ئەکەین. جار با من ئەمەوێ بچمە ئەمەوە. زۆر جار ئێمە دین و فکری دینی تێکەڵاوەکەین. ئیسلام و حەرەکاتی ئیسلامی و فیقه و شەریعەت و ئەمانە تێکەڵەکەین بەسەرێکە. ئێمە باسی نوێکردنەوەی بیری دینی ئەکەین یا نوێکردنەوەی دین ئەکەین؟ پێت وایە کامیان ڕاستترە؟ بسم اللە الرحمن الرحیم یعنی ضرورەت ئەوەم جێوەز بکەین لە بەینا دین و فکری دینی ئێمە تەجدیدی فکری دینی دەکەین تەجدیدی فکر تەجدیدی فەهمی دینی دەکەین تەجدیدی وەسائیلی نەقلی دین دەکەین ئەمما دین بەخۆی تەجدید نابێت. مەبەستت لە دین چییە بالضبط یعنی کە ئەڵێی تەجدید نابێت دین چییە؟ بەلێ مەسەلەن ئایا قەولی ئەسحابە حەدیسە ئایەتە فقهە؟ بەلێ ئەو بەخۆی دین یعنی زۆر گەورەترە یعنی لە قەولی ئەسحاب و دین قورئان و سوننەتە قورئان و سوننەتە قورئانیش سوننەتی صحیح طبعا قورئانیش 15 سەدە یان کەمتر یان زیاتر قطعی دیلالەیە قطعی و دیلالە معنا تغییر نابێت ثوابتن بەڵام یتر هەموو ظنی و دیلالەیە محتملە دوو معنا سێ معنا چوار معنا تێ هەبن ئەو معناکان تەجدید دەبیت دەتوانی ئەو معنایان تەجدید بکەیت. کەواتە تەجدید بەلای تۆ چییە؟ چی تەجدیدەکەی یانی؟ تەجدید نیکردنا باوەریێ د دلێت خەلکیدا بڕێکا. بەس ئەوە تەجدید نییە. بلێ بلێ ئەوش تەجدیدە بلێ. ئەوە بۆیاخکردنەوەی ترە. نا نا نەخێر نیکردنا باوەریێ د دلێ خەلکیدا بڕێکا نیکردنا پەیوەندیەتوی لگەل ئاینی ب پیڤەرێن عەقلی و مەنتقی و ژیواری و فەلسەفی. یەعنی تەجدیدی فکری دینی ئەوە نیە کە لەگەڵ ئەمە یەعنی لەگەڵ ئینسانا بگونجێ نەک ئێمە هەر قەدیمەکە بێنین و سوبغی بکەین بڵێین ئەمە تازەیە یا بە کەلیماتی تازەی ئەم سەردەمە شتە کۆنەکە جارێکی تر جوان بکەینەوە تۆ من وا تێئەگەم کە بەڕێزت ئەڵێی شتە قەدیمەکە ئەنین جارێکی تر بڵێین بۆیاخێکی تازەی ئەکەینەوە بەم شێوەیە. من گوتتە 15 سەدەی تقریبا قطعی و دلا قطعی و دیلالە ئەوە تغییر نابن. وەک چی؟ بەڵام وەکو مثلا جلد زانیە مثلا قطع يد السارق ئەفە قطعینە بەڵام تطبیقی لە واقع دەتوانی تطبیق لە واقع یعنی تأخیر بکە یان توقیف بکە یان تعطیل بکەی بۆ زەمانێک حتا زەمینە بەڵام لە ئێستا کەسان هەن مثلا ئەوانەش تەویلەکەن مثلا السارق والسارقة وەڵا دەست بڕین نییە بەڵکو مەسەن بریندار کردنیەتی یا مەنع کردنیەتی لەوەی دزی بکرێت پێت وایە ئەمە تەویلە یا تەجدیدە؟ ئەگەر تەجدید تەجدید لە شروط سەریقەدا بێت تەجدید لە مقداری سەریقەدا بێت مشکلە نییە بەڵام ئەوە قەتعیە چونکە تەفسیر قورئان بە قورئان هاتیە کردن. هەکە تەفسیر قورئان بە قورئان هاتیە کردن دەڵێت ئایەتە مثلا حیرابە ئیثبات دەکات فاقطعوا أيديهم يعني من خلاف بەحسێ دەست و پێ لە خلاف یعنی قەتعی دەبیت ئیذا ناتوانیت. لێرە با بە شێوەی تر بیکەین کاتێک کە تۆ باسی تەجدیدی فکری دینی ئەکەیت پێت وانیە کەسانی تر هەبن بە تایبەتی سەلەفیەکان بڵێن تۆ باسی ئیلغا کردنەوەی دین ئەکەی بە شێوەیەک لە شێوەکان بۆ نمونە ئەوان پێیان وایە تا ئێستاش ئەو کەسەی کە شەرواڵەکەی. تۆزە لە خوار قاچیەوە بێ حەرامێکی کردووە، مەسەلەن ئەو کەسەی ڕیشی تۆزێکی کورت کردبێتەوە نەک تاشیبێتی حەرامێکی کردووە و إلى آخره، یانی ئەو ئەوەشی قبوڵ نییە نەک تۆ بێیت تەفسیر لەم شتانە تەجدید بکەیت. پێت وانیە ئەو کاتە پێت دەڵێن تۆ دین ئیلغا ئەکەیتەوە لە بنەڕەت؟ بەلێ سێ بۆ دا دیار کەم سێ بۆچوون هەنە بۆ ئەف مەسەلە. بۆچوونەک هەیە کە هەندێک کەس هەنە یعنی مقلدت مەرجەعیەکێنە یان مقلد مەذهەبەکێ فقینە دژی تەجدیدێنە بە عەمەلێ خۆ. هەر بگوتنە خۆ ئەوش بژن تەجدید بەس بە عەمەلێ خۆ دژی تەجدیدێنە. مەذهەبەکێ دی هەی کو حەداثەوی، حەداثەوی بمەعنا مودرێنیزم نەک مودرێنیتی، هەکە بە مودرێنیتی بیت یعنی تەجدید ئیسلام لەگەلە کو تەجدید ئاخر با تەکنەلۆژیا بەلێ. بینەر تێبگا مەبەستە چیە مۆدێرنیتی و مۆدێرنیزم. تمام بەلێ. مودرێنیتی حەداثە بمعنى المودرێنیتی ئیسلام لەگەلە کو تەجدیدی تەکنەلۆژیا تەجدیدی مەدەنیەت تەجدیدی حەضارە تەتەوەر بەلێ. مودرێنیزم ئەوە ئیسلام لەگەڵی بیانە چ بەزمێکە خۆ بەرهەمی تۆ نییە بەرهەمی من نییە بەرهەمی منی ئیسلام لەگەل عەقلی ئینسانە کو ئەو شتە تەتویر بکات. ئینسان ئیسلام تەشجیع ئەوە دەکات کە ئەوە تەتویر دەبێت یعنی واجب دەکات کە ئەوە ئەو لەگەڵ ئەوەی تەلەفیزیۆن و سەلاجە دروست بکرێ بەس عەقڵی ئینسان نەگۆڕێ. قورئان زۆر قەدری لە دا عەقل لەبەر هەندێ ئیسلام زۆر یعنی تەشجیع دا عەقل ئیش بکات دا مەدەنیە چونکە قورئان بیشت واستعمرکم فیها خوا ئەمکنەت عەردی دا دا ڤی عەردی ئاوا باشە استعمار عەردی کەن بەس تمام کەم بەس تمام کەم معنى دی مۆدرێنیزم یعنی الغاء التراث. تراثی خرێ لە غوکەی ئەڤە مەذهەبێ دوێ تراثی خرێ لە غوکەی وەکو مەثە محەمەد شەعروری و وەکو ئەتباعی توی تراثی خرێ لە غوکەی. تۆ بزا ئەتوانی بڵێی ئەوانە لە دین دەرچوون؟ هەندێک لە دین دەرچوون هەندێک نا یعنی ئەگەر مەثەلەن یعنی حجە لەسەر تطبیق نەبیت ئێستا ئەگەر نا هەر بە حجەش کابرا ئەڵێ من ئیمانم وایە مەثەلەن با بڵێین محەمەد شەحرور بە لوغەوی بە زۆر شت قسەکانی خۆی ئەسەلمێنێ و لە بڵێن ئیمانی وایە ئەم دەقە دەقی خواییە با بڵێن ئیمانی وایە ئەم دەقە دەقی خوایە. ئەوە تەحریفێکی بەڵام تەویلێکێکە ئەم تەویلە لەگەڵ نصوصی لغەویە لەگەڵ زۆر شتە ئەیگونجێنێ بەڵام لەگەڵ ئەو توراسە کە تۆ باوەڕی پێتی نایگونجێنێ تەجدید ئەوە نییە؟ بەێ ئەو دەلێت محمد شەحرور بێژیت هەموو مخالفی عەقلە و مخالفی لوغەی ئێستا مەجالی نیە بڵێم چەند مخالفاتی لوغەی عەرەبی دەکات حتا ئەو تەزویرانە بکات حتا بە قورئان بەخۆشی مەذهەبێکی تر کو وەسەتە دەڵێت ئێمە نەقدی تورات دەکەین لەسەر مەذهب لەسەر زەمەنی ئیمام مالک تا ئێستا محدث مەثلا شعیب ئەرناوت عەبدولقادر ئەرناوت محدثەکانی نوێی تا ئێستا یعنی نەقدی تورات دەکەن تا ئێستا دیار دەکەن. چۆن تا ئێستا نایانتوانن یەک حەدیث ئیلغا بکەنەوە؟ بەلێ سەر حەدیث بەلێ تمام تمام ئیلغا ئێتر چیان کردو یعنی؟ ئیلغا کریە ترجیح کریە یعنی زۆرە کە تسەکێ مثلا یعنی صحیح ضعیفت ئەلبانی سەحکەیەت تحقیقات خەر یەک حەدیثی بوخاریان تضعیف نەکردو. بەلێ ئەلبانی هەشت حەدیثت بوخاری تضعیف هەشت حەدیث لە 4000 هەو ئەوەنە حەدیث. هەشت ئەوەش یعنی فکرە ئیش دەکات. ئەلبانیش هەر بەشەرێکە یعنی. هەر بەشەرێکە تمام ئەحادیث بوخاری یعنی دەڵێن ئەصح کتاب یعنی نەمەعنا قەت نەمەعنا مثلا معصومە بەڵام ئەو بە عەقل بە معایرت عەقلی ئەصح کتاب. باشە تۆ پێت وانیە ئەگەر بتەوێت تەجدیدی فکری دینی بکەی ئەبێ حەدیث بخەیتە خانەی توراسەوە نەک خانەی دەقەوە؟ حەدیث هەکە درستەی گەشتەمە حەدیث وەحیە. بۆچی باش چۆن چوزانی با گەیشتۆت بە دروستی گەیشتۆتە دەستی تۆ کابرا کە هەزار ساڵ لەوە پێش هاتووە توێتی لەبەر ئەوەی فلانی کوڕی فلان ڕێوایەتی کردو فیساری کوڕی عیلان ڕێوایەتی کردو ئەمە صحیحە ئێستا بۆ لەسەر من بۆتە ماڵ. تمام زۆنی چونە یعنی مثلا معاهیرت عقلی دانانا بو قبول حدیثه یعنی ئەڵێ فلانە کەس عادل بوو لەبەر ئەوەی کە مثلا بزنەکەی وا لێ کرد ئەمە چ عەدالەتێکە یعنی. تمام يعني معايير عقلي دانانا بو قبول حديثه مثلا بش اتصال السند زور يعني وقتك دريش بيفا بتحط بيجم يعني مثلا اتصال السند عدالة الرواة ضبط. تۆ چوزانی ئەو ڕاوی عادل بوو؟ پرسیارەکە لەمەیە. دوای 1400 ساڵ بەم نەڵێی ئەعمەش یا معەمەر یا سوداد یا میقداد یا فلان عادل بوو ئەمە چیە؟ لەبەر ئەوە دەڵێن ظنی الورود. لەبەر ئەوە دەڵێن ظنی الورود ئەوە ظنیە احتیمالە دروست بیت احتیمالە دروست نەبیت. تۆ پێت وایە تەجدید لە دینا ناکرێ بە مەعنای نصوص دەستکاری ناکرێ؟ مگوتت نصوص قطعی الدلالە کو 15 سەدە یان کەمترە دەستکاری نایتە کردن بەس 15 دەرسەد یانێ. 15 حتا 10 سەدە تقدیری یعنی تقدیریە نزانم یا دوێ 85 سەدە ظنی الدلالە و ظنی الورود مەجال عقلی گەلەکی یعنی پێت وایە تجدید واتە گەلە ئینە تجدید لە فکری دینیا ئەکرێ بەس لە نەصی دینا خۆی ناکرێ. مگوتت لە نەصی 15 سەدە دێ نایتە لە حەدیثە. لە حەدیثە ژی هەمی حەدیث زۆربەی حەدیث ظنی الدلالە و ظنی الورود. هەموو حەدیث تەنیا متواتر نەبێ یانی ئەتوانی لە ئەحادیثی ئاحادا ڕەفز و طرد بکەیت. ئەکید ئەکید عولەما لە زەمەنی ئیمام مالک تا ئێستا. لە ڕووی واقعی کۆمەڵایەتییەوە بەشێک لەو ڕەوتە فکری و سیاسییانەی لە سەردەمی نوێدا بۆ نوێکردنەوەی هزری ئایینی سەریان هەڵدا، کەوتنە بەرامبەر هزرێکی چەقبەستووی نەریتی ئایینی. کە دواجار نەیانتوانی بەسەریدا زاڵ بن. لێرەوە ئەم پرسیارە سەر هەڵدەدات، بۆچی ژینگەی کۆمەڵایەتی یارمەتیدەری ئەم ڕابوون و گەشەکردنە نادات و لە ململانێی نێوان کۆن و نوێدا هەمیشە کۆن و تێگەیشتنی تەقلیدی سەردەکەوێت؟ کاتێک باس لە تەجدیدی فکری دینی ئەکەین، نوێکردنەوەی فکری ئایینی، عادەتەن لەم سەردەمەیا ئەگەینە سەر شێخ محەممەد عەبدە و جەمالەدینی ئەفغانی و عەلی عەبدولڕەزاق و قاسم ئەمین و ئەم ناوانەی کە لە بڵێین لە ئاخیرەکانی سەدەی 19 و سەرەتای سەدەی بیستەما دەرەکەون، کاریگەری ئەوانە نابینین. بەڵام سەیرەکەین ئەو فکرانەی کە فکری توندن یا داخراون یان گێڕانەوەی ئینسانن بەرەو دواوە. ئەمە پێمان ناڵێ کە ئیسلام خۆی ناتوانێت یا کۆمەڵی کۆمەڵگەی ئیسلامی و ئوممەتی ئیسلام ناتوانن نوێگەری و حەداسە، مۆدێرنە ناوی ئەنێی چی ناوی بنێ، قبوڵی بکەن. زیاتر حەزەکەن دایم ببەسترێنەوە بە مێژوو لەگەڵ مێژووا بژین نەک لەگەڵ ئێستا و لەگەڵ نوێ. پێغەمبەر صلی اللە علیە وسلم بیژن، ان اللە یبعث علی لهذه الامە علی رأس کل مئة عام من یجدد لها امر دینها، رب العالمین دێ هەر سەر هەر سەرێ سەد ساڵەکێ یەکی هێنێ دیت بۆ ڤێ ئوممەتێ، کیش ئوممەتێ؟ ئوممەتا مرۆڤا، ئوممەتا مرۆڤا، تایبەت ئەوێت باوەری بچەمکێکی ئیسلامی نەی کو دین. ئەخر دەتوانی ئەمە تەئویلی خۆتە ئومەتی مرۆڤە. نەخێر نەخێر بو چونکو مە هەنە قەواعدت هەین بو تەئویلێ یانی ئەگەر تو بزڤریە فەلسەفێ. ئومە یانی ئومەیەکی عەقایدی یانی ئومەی ئیسلامی تۆ بۆ ئەڵێی. نە ئومەی عەقایدی نی نە ئومەی ئینسانە ئومەی مەسلەحەیە. ئەخر بە ئینسانیەت ناوترێ ئومە. گوێ خو بدە برای خو هەنەکە ئەگەر تو بزڤریە قورئانێ مەفهومێ ئومە مەجموعەکا مرۆڤا یا لە عەردەکی کوم بی چوین بخو پازێ خویا ئاڤ دای قورئانێ گوتی مەجموعەکا ئوممەکا مرۆڤا بوون مەسلەحە خەلکیت کەتە ئوممە ئوممە عەقایدیش یا هەی ئوممە ئجتیماعیش یا هەی ئوممە وەتەنیش یا هەی. من باس لە واقیع ئەکەم بۆچی ئەبینین محەمەد عەبدە شکست دێنێ بەڵام حەسەن بەنا خۆ سەد ساڵ لەوە پێشە ئێستاش فکری حەسەن بەنا و فکری محەمەد عەبدولوەهاب کە 400 ساڵ لەوە پێشە حەشر بەم ئۆمەتە ئەکەن یانی چی تۆ ئەڵێی محەمە عەبدە سەردەمێ بوانێ. ئەسڵەن مە تشتەکی بوچی بێژم مە تشتەک ڤێت بێژین مە حەقی هەیە ئەم لێ زڤرینێ ڤ دینێ خۆ بکەین چونکو ملەتێ مە ملەتەکێ بسڕمانە مە ئیسلامە وەلگرتی وەک دین دین چەمکەکێ وێ دینە ئەمە وەک ئیسلام یە هاتی خزمەتا مە بکەت وەکی خزمەتا مە بکەتن من حەقی هەی ئیستیفادێ بخۆش هەر تشتەکی تاریخێدا بکەم سواء محمد عبدە بیت آن مارکس بیت. وەڵامی پرسیارەکەم نادەیتەوە تا ئێستا. دێ بێژە کە یعنی قەسدەتە پێ ئەبزرنا هەکە بوچی دێ درێژ بیت هەکە ئەز بگەی بەحسی محمد عبدە بکەم محمد عبدە حەسەن بەنا و محمد عبدالوهاب سەرەکەون. بلا مثلا هەکە ئەژی دوێم پرسیار جارێ پرسیار ناواضحە هەکە ئەم بین بێژین محمد عبدە شکستی هیناوە و بێخینە دیف علمی زانینێ شکستی نەهیناوە بۆ چونکو حەرەکەکە فکری بووە بەس ئەم بێژین تشتی وی ئەشێن بێژین مەتەنەی صالحە ئاه طبعا بعد مرور قرن من الزمن ئەفکار expired ئەی بن. بۆ ئەفکاری محەمە عەبدولوەهاب تا ئێستاش پارە ئەکا؟ ئاها عەبدولوەهاب بیت ئان کی بیتن هەر فکرەکە هەبیت تاریخێدا توراث بەشەری بیتن ئستیفادە تو بۆ ڕۆژا خۆ ژێ ببینی ڤێ تو بگری. یانی ئێستاش سەلەفیەت سوودی هەیە و بەس. ئەبەدەن چێ ئەڤ یانی فکرە محەمەد عەبدە حەتا فکرە ابن تەیمیە هەکە تو بزیە فەتاوێ ابن تەیمیە دا گەلێ جارە مع ئێستاش ئەو پارە ئەکا نەک عەبد. ئەڤ فکرەێ تاتنە ئستیخدام کرن سیاسیەنی تاتنە ئستخدام کرن سیاسیا ئستیفادەێ ژی کری وەکی ئەم بێژین سیاسیا ئستیفادەێ ژی کری ڤێ تەم بین محاربا ڤێ فکرێ بکەین تو پێت وانیە هەر ئەسڵی فکری دینی حەزی لەو سەلەفیەتەیە زیاترە وەک لە نەخێر یا دینێ ژێ بەریئە. دینێ ژێ بەریئە، ئەز ڤێرە ژی دبێژم تەشەدود سیماتێت فکرا ئینسانی بویە، بەشەری دایم یە حەش تەشەدودێ کری، بۆچی چونکو عەدوون ما یەجهەلە، و پشتی ئینگە رب العالمین وەسفا ڤی ئینسانیا کری، یە چ گۆتیێ؟ یە گۆتی انه کان ظلوما جهولا، باشە. طبیعەتێ خودا ظلومە، دایم حەز زوڵمێ دکەت، جهولا دایم تشتا نزانیت، وەکی تە تشت نەزانی دبیە دوژمن، ئەڤ تشت ئەڤ فکرێت متطرف، سەوائش مەدرەسە تەشەدودە سەلەفیا جیهادی هات بیتن، ئان فکرە ئیخوانی هات بیتن تەتەڕوفا هەبووی ئان فکرە محەمەد عەبدە هات بیتن چونکە ئەم ڤێر تێبگەهین محەمەد عەبدە وەک هشیارکەرەکی فکری بوو باشە. نە حەرەکەکا سیاسی هەبوو هشیارکەر فەرقە اش حەرەکەکا سیاسی ئەم بین بیژین شکستی هیناوە نەخێر گەلەک ئەفکارت محەمەد عەبدە ژی سەردەمانە نە و تو شێ استیفادە ژی بکەی بەس تو بێی بیژی ئەس مولزەمم فکرە محەمەد عەبدە ئان نەخێر ڕەفع ڕفاعەت الطهطاوی ئان محەمەد عەبدولوەهاب ئان کی بیتن نەخێر ئەس کوڕێ ئەڤر و کەمە ئیسلام یا هاتی بۆ ئەڤر. وەکو عەرزم کردی کابرای سەلەفی بە من ئەڵێ تۆ ئەتەوێ وەکو مارتن لۆثەر هەموو دین لە یەک لەبەر یەک هەڵوەشێنی کە بە ناوی تەجدیدی دینەوە. بەلێ. بەلێ ئاخر پرسیار زۆر واضحە هەکە ئەم زەرینە مثالە ئەو کوت بێژیتن مارتن لوثەرێ هاتی هەدما مەسیحیەتی کری نەخێر هەرە سەحکێ ئیسلاح هاوەدا 1517 ئیسلاحە بووە هۆی تەهدید. بەس دە خزمەتە برای خوبی 1517 و دی فیرە 1535 جۆن کالفن هاتی بنەما ئەوی هات کەنیسا کاثۆلیکی کەنیسا کاثۆلیکی هات بوو هەندە بنەمای دینی گوهات بوو وفقا لمصلحتهم السیاسیە واو مەلکا تزاوج السلطە کرد بوو دین هات بوو تحریف کردن ئەوە هات ئیسلاح کرد ڕیفۆرم بەڵام کرد دەرەنجام بەس هەرەکە ئەلمانیەت دەرەنجام بوو. بۆ چ دەرەنجام بۆ ئەمە جارێ شو لە شوی بیئنینە ئەوە تێدا بەس هەکە حەرەکا مارتن لوثەری بخو نەهاتیە بۆ هەدما دینێ مەسیحەتێ هەرەس هەکە قەواعدێت ئیسلاحەوی دەس پی کریە هاتی گۆتی کەنیسا کاثۆلیکیە هاتی دین بۆ مەرەمێت خۆێ سیاسی یەت ئستیخدام کرین و یەت تەوظیف کرین کۆ شولا خۆ سیاسی پی بکەت ئەمژی ئاد وی سەردەمی هەر کەسێکی بێت فکرا دینی تەوظیف کەتن پێخەمەت بۆ زەرەرا ملەتی خۆ ئەم بۆ زەرەرا بەشەریەتی وێ گاوێ حەقی ئیسلاحێ ئەڤەیە تو ببیژی ئەڤە جارێ وەک سیاسە و تەوظیفا دینی بەس ئەما بیژین وەک نیخوازی ئەدی میثالێکی یینم وەختی ئەم بیژین نیخوازی پێغەمبەر صلی سەلم بیژیتن سەرێ هەر سەد ساڵێک ئەف حەدیثە بەری نوکە مە گوتی دێ رب العالمین یەکی هەنێریتن ئومور دینی ئومور دینی چنە؟ ئەها جارێ دین مە گوت چەمکێکی ئیسلامیە بە شۆلێ دین پێ هاتی ڕێکخستنا ژیانا مرۆڤایە ئەو ڕیکخستن ئەدی میثالێکی یینم ئاڤاهیەکێ باش هات بیتە دانان لاو ئەساسەکێ لاو هات بیتە دانان وەکی تو تێی پشتی 10 ساڵە تێی تەرمیم کەی گەلەک جار ئەهل وێ دۆگە دی تەرمیم کەی دیوار هەر شتی خۆنە بەس تەرمیم کرد گڵۆپ گوهارتن سویچ گوهارتن حەلانیوی گوهارت ئەثاث گوهارت ئەڤە تشتێکە. بەس پێم بڵێ ئێستا ئێمە چ تەجدیدێکمان کردووە لە دینا تا ئێستاش مەسەلەن کەسێک وەک ئەم ئەمانەی تازە تەنانەت لەناو کوردستانیشە کەسێک یەک تۆز یەک بە زەڕە لە فکری سەلەفی یا لە فکری تەبعەن فکری ئیخوانیش فکرێکی سەلەفیە یەک تۆز لادەدا تەکفیر ئەکرێ و کۆمەڵگەش ئەوەی قبوڵ نییە ئەو شێوازە یانی تۆ پێت وایە بۆ نمونە مەسەلەن لە ئێستا هەنێک تەویل ئەڵێن ئەمە تەویلی حەداسەویە مەسەلەن عەبدوڕەحمان حەسەن حەنبەکە لە کتێبێکیا کتێبێکی زۆر گەورەیە لەسەر ڕەت لەسەر محەمەد شەحرور بە شیوعی بە مولحید بە بێ ئەخلاق بە چی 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 ناوی ئەبا ئەمە پێش ئەوەی باسی ئەوە بکا کە ئەم کرا کابرا باسی چی ئەکا. درستە وەختی ئیمام غەزالی مقاصد الفلاسفە دا دبێژیتن ولنا فی التأویل معیار ما تأویل دا معیارێک هەیە نابیت هەرێک دی خۆ بێژیتن قصدم پێ مە و برایت خۆیت هەر خودانێت هەر فکرێکا تەتەڕوف سەوائەن یەت دینی بن ئان یەت دی بن یەت یەمینی بن ئان یەت یەساری بن تەتەڕوف یا مەرفوزە ناڤێ بخو تەتەڕوفە نەل سەر ڕێکی عند ڕەخێ ڕێکی. ئەخە تۆ پێی ئەڵێی تەتەڕوف ئەو ئەڵێ مەنهەجی سوننەی نەبەوی. ئەو مەنهەجی سوننەی ئەمن پێ ئەڵێم مەنهەجی سوننەی نەبەوی تەعایوشە مەنهەجی تەساموحە مەنهەجی قورئان پێکڤەژیانە مەنهەجی قورئان یە هاتی ملەتا بگەهینتە مافێ تۆ مەنهەجی ئیسلامی یە قورئان پێ هاتی یە گۆتی ماف ئەساسێت واجیباتانە هەر. پەیوەندییە کۆمەڵایەتییەکان و ڕادەی هۆشیاری تاکی موسوڵمان تا چەندە ڕۆڵی لە پیرۆزکردنی شتەکاندا هەیە؟ کولتووری دەشتەکی و پەیوەندی کشتوکاڵی چەندە ڕۆڵی هەیە لەسەر چەقبەستنی بیرکردنەوە و ئایا گۆڕانکاری لەم بوارەدا بێ هیچ دوودڵیەک سەردەکێشێ بۆ نوێبوونەوە یان پرۆسەی تازەگەری لە سەرجەم بوارەکانی ژیاندا پرۆسەیەکی ئاڵۆزە و پەیوەستە بە کارلێکی نێوان ژیانی واقعی و گەشەی هزری مرۆڤەوە. هەستەکەم کە باسی نوێکردنەوەی فکری دینی ئەکرێ یا نوێکردنەوەی دین ئەکرێ لە ڕاستیا ئەنە دین پۆلیش بکەن ئەو مەوروسە ئەو بەجێماوە ئەو پاشماوەی کە لە ماوەی 1400 ساڵە لە دەقەکان ماوەتەوە لە قەولی زانایان جۆرێک لە پۆلیشکاری ئەکەن بۆ بەڕێکردنی کات. حەزەکەم لای بەڕێزت ئەمە بزانم پێت وایە فکری دینی یا دین قابلی تەجدیدە یا هەموو دەستکاری کردنی دین هەموو دەستکاری کردنێک بەرەو هەڵۆش لێک هەڵوەشاندنەوەی یەکجارەکی دین ئەچێت یا فکری دین ئەچێت؟ هەر دینێک یان ئاینێک کە سێ قۆناغرە دەرباز بێت یعنی ئەم بژین وەکو دین و سەرەدەریاوی گەل خەلکی یەکەم قۆناغ قۆناغا دامەزراندنێ قۆناغا دامەزراندنی ئەو کەسێ دادمەزرینێت یان ژیک ئەو کەسێ سروش بوتێت ئەو خەڵک تێکت گەن یعنی شتێکی مەفهومە چونکە گەر پرسیارێک هەبێت ئەگەر ڕوونکردنێک هەبێت یا هەر شتێک هەبێت تێتە پرسیارکردن یعنی ڕەنگە تێگەشتنەکە چیم بژین تا ڕەها هەیەت ناوبەرە ژێدەری و ناوبینە وەرگریدە قۆناغە پشتی گەل مێژووی وەختی زەمان دەرباز بێت. ڕەنگە چونکە دەق وەکو خۆت مینێت دەقێ پیرۆز تێتە پیرۆز کردن و تێتە وەکو ڕەنگە ئەم بژین ڕەنگەکی دۆگمایە بۆ چێت بێت بۆ دەقی. مۆمیا بێ. یعنی تقریبا لێرە ئەو دەقێ ڕاوەستای و ژیانت گۆڕینە بەردەوامدایە و ژێدەر نەمایە و ئەم بژین شرۆڤە ڕوونکردنە کادیانە دەقی وەکو ئەم مەفهومەکی دینی ئەگەرم بژین ناسوخ و مەنسوخ سەر بێتەکردنی نەچارد بن هینگە شرۆڤە دەردکەوێت. مەبەست ئەوەیە مستەڵەحەکانی ناو ئەو دینە یا ئەو تەکست و دەقانەی ناو ئەو دینە ئەو دەقە پیرۆزانە مەفهومەکانی لەگەڵ ئەم مەفهومی ئەم سەردەمە تازە جیاواز دەبێت. جیاواز بێت و چ بێن زەڵامی دینی یان ئەم بژین دیندار ئۆڵدار تێن وەکو وەکو زمانی یان وەکو وان دەبێت تەفسیر بکەن لێرە دین پرت و بەڵاو بڕاستی یان سەردەمی یەکەم. ئەکید. چونکە هەر کەسێک وەکو خۆ تێدگات هەر کەسێک گۆرەی بەرژەوەندی و هزر و بیرێت خۆ گۆرەی بەرژەوەندی خۆ وان ئەم بژین تەویلات دەتێ وەلێ تێت بژە دین پرت و بەڵاو بێت و گەلک ئەم بژین ئاین و ئاینزای پەیدات بن لێرێ دین کەفتە لاوازیەکە خەتەر یعنی احتیمالە حتا مرنێژێت و گەلک ئەف دیانەتێت تاریخێدا هەبووینەت مێژوو دە دین گەلک هەبووینە بەرەو نەمانێ چوینە ژبەرڤەیەکی نەگونجانە دینیت گەل زمانی. لێرە گونجان دەوری خۆت گەڕێت دیتنا من هەر دینێکی بشێت خۆ گەل زمانی بگونجینێت ئالیەت هەبن میکانیزم هەبن کو بشێت خۆ گەل زمان بگونجینێت پتر دێ عمرێ خۆ درێژ کرد نەخوا دێ لاواز بت و خەرک دێ بەر خۆت نە ژێدەرێکی دیە مەعریفا لاهوتی یان مەعریفا دینی خەتەری سەر هەر دینێکی ژێرێ دەرێتێت ژبەر هەندێک تەئویل ڕۆڵێکی گەلک مەزنت گرت. پێت وایە تەئویل پێویستە بۆ تازەکردنەوەی ڕوحی دین بۆ تێگەیشتنی تازەی خەڵک بۆ مومارەسەکردنی بەڵام مامۆستا کە تۆ دینێکت هەیە کۆمەڵێک دەقی پیرۆزی هەیە ئەم دەقانە وەک ئەڵێن تەئویل قبوڵ ناکە ئەسڵەن ئەهلی سوننەت بە تایبەتی سەلەفی مەشرەب شتێک بە ناوی تەئویلەوە بە جۆرێک لە کفر و دەرچوون لە دین ئەزانن. تۆ چۆن ئەتوانی تەئویلی دەقێک بکەی کە نەسەکانی سەریحن ڕاشکاو پێت ئەڵێ ئەمە بکە و ئەوە مەکە چۆن لێرە تۆ تەئویلەکەی یانی؟ ئەخر ئەگەر بچینە نەسێ دینی مامۆستا یانی دین بخوا بەهرە پتر دین دین بخۆ چییە؟ گەلە جارم هەوجەی vê پرسیارێ نەوە یعنی ڕاستە پرسیارەکە زۆر سادە احتیمال هەر کەسێک بشت ما کی نزان دین چییە؟ بەس فعليا هال فێرێت بۆ تەویلێ وەختی نەسێ دینیت بتە ئەم بژین دۆگمایەک دێتە پاراستن وەکو نەس نەوەکو وەکو مەفهومەکی تاریخی نەوەکو نەسەکی بۆ بۆ سەردەمێکی هاتیە. لێرێ ئینسان کەفتە ئالۆزیەکە و دەقێکی ئەزەلی. وەلی تێت یعنی مثلا هەر نەسێک خۆ بەهرە پتر ئەگەر ئەم وەکو بسڵمان برە خۆدینە نەسێت دینی و پیرۆزترین نەسێت مەیت قورآانێنە گەلک شوان نصوصا گرێدایی وی زمانی نە زمانی پێغەمبەرێ ژی گرێدایی. بەڵام مامۆستا تۆ ئەم قسەیە بە خەڵک بڵێی ئەو دەقانە لەگەڵ ئەو زەمانە گرێدراوی ئەو زەمانەن پێت دەڵێن کەواتە تۆ پێمان ئەڵێی قورئان بە کەڵکی هەموو زەمان و مەکانێک نا لێرەوە پێت دەڵێن تۆ ئیمانێ بە قورئان نییە یا تۆ قورئان هەڵوەشێنیتەوە ئەگەر قورئان بۆ هەموو زەمان و مەکان و قەوم و نەتەوەیەک نەبێ کەواتە دەق ئیشی چییە؟ ڤێرێ تێکەڵ کردنەوە گەلێک تشتۆ تێ دەکردێ مەسەلەن خۆ ئاەتێ تاین مەسەن گرێدای چیڕۆکانن چیرۆکەکە لوی دەمیا چێ بوو یان حادیسەکە چێ بوو وەکو نمونەیەکی دی ئەvê یعنی کو زیندیە نمونەیەکی زیندیە مەسەلەن عەبداتی یعنی کۆڵەتی کۆڵەتی لوی وەختی هەبووە قانون شریعت بۆ دەرکەتێ دەچەوە سەر دەریت گەل کۆڵێکی بەس تازە نهۆ دنیا هەموو کۆڵەتی نینە. بەڵام تا ئێستاش سەلەفیەکان مەسەلەن هەر شێخی فەوزان لە سەردەمی داعشا وتی ئەوەی ئیمانی بە کەنیزەک و کۆیلە نەبێ کافر و ملحیدە. ئەمزانم یعنی خۆ دیتنە ئەو دیتنە کە وانە بوو دیانەتی بەس ئەرێ دین عبودیەتە یان دین نصوصت ئیلاهینە گرێدای عیباداتانن گەل خودای یعنی لێ حالەتی ئەم دەچینە بابەتێکی دی بابەتی دین گرێدای ژیانە ڕۆژانەیە یان گرێدای علاقەتە ئینسانێ تەکە مرۆڤێ تەکت گەل خودایوی. ئەڤە مەوزوعێکی باشە دیە. مامۆستا تا ئێستا دین لای ئێمە لە هەموو بوارەکانی ژیانە تێکەڵ بووە یعنی ئەچیتە نان خواردن دین لەوێ حازرە ئەچیتە بانق ئەبێ دین لەوێ حازر بێ ئەچیتە شەڕ ئەبێ دین لەوێ حازر بێ ئەچیتە دەسەڵات ئەبێ دین لەوێ حازر بێ یعنی ئەمە تۆ پێت وایە ئەمە حەقیقەتی دینە یا کۆمەڵگە دواکەوتووی کۆمەڵگە وا ئەکا کە دین لە هەموو شتێکا تەدەخول بکا؟ دیتنا من دیتنا من وەکو پیرۆزکردنا ژیانە ڕۆژانەیە. یعنی تا نەسێت پیرۆزێت هەین ئەو علاقەتە م گوتی ئەو علاقەتە مرۆڤێت تەک گەل خدایوی بۆ نصوصێت پیرۆز ئەوێت پێغەمبەری بۆینای بەس ئینسان چت کرد؟ ئینسان محاولێت کرد ئەوێ پیرۆزیە دینی دەربازی ژیانە خوا ڕۆژانە هەمیە بکرد على اساس دە ڕەنگە پیرۆزیەکێ بدتە هزر و ڕەفتار و هەر پێم بڵیت دین کاتێک خۆی تەجدید دەکات یا مرۆڤ تەجدیدی دەکاتەوە کە مرۆڤایەتی یا کۆمەڵگە لە کۆمەڵگەی کشتوکاڵ و چاندنەوە دەربچێ بچێتە کۆمەڵگەی تەکنەلۆجیا و مۆدێرنەوە لەو کاتە بە ناچاری دین خۆی شوێنی خۆی ئەگرێت و ژیان یا بڵین مەرافیقەکانی ژیان جونگەکانی ژیان هەر کەسی شوێنی خۆی ئەگرێت. هەر هەر ئەوە یعنی کولتوری گوندی و خوار گوندی ئەم بژین ئەو پیرۆزکردنا هەموو تشتی چارچۆڤێ دینی دە مەقبولە تێتە قبولکردنی بەس باجێرێ درست ئەو باجێرێک و ینی هەڤبەندی و تێکەلیەت مرۆڤات سەر بنەمای ساستن و سنعەتکاری و بازرگانی ئاوای بوون لوێرێ تایبەتمەندی پێ دوێت هەرێک لازمە ئیشی خۆ بکەت یعنی دکتۆر دکتۆریا خۆ کرد ئەندازیار ئەندازیاریت کرد ئەڤۆکات کارێ پارێزگاریت کرد و مەلاژ کارێ مەلاتیە تنێت کرد زیاتر نە قەشەش قەشەتیە تنێت کرد زیاتر نە ئەف تایبەتمەندیا هەنێ ئەڤە گرێدای باژێریە نە گرێدای چ تشتێ دیە. کەواتە کۆمەڵگە یان تاریخە دین تەجدید دەکا یا تەحدیدی ئەکا؟ وەرار یان تەتەورا کۆمەڵە ئالیە ئابووری جڤاکی سیاسی ڕۆشنبیری بە والێت کرد کو دین بچتت مەجالێ خۆی تایبەت دە یعنی دین تشتێکی سەرانسەری نەبێت دین بەس مەجالێ دینی ئەو علاقەتە یان هەڤبەندیە مرۆڤیت گەل خودای توی چارچۆڤەی تنێ دە دین بمینێت چارچۆڤەی دی بەڵام ناکرێ مەسەلەن هەر ئەو کۆمەڵگەیە ئەو شەریعەتە تەتبیق بکا کە ئێستا هەیە لە بەردەستا و بە هەمان شێوەش مەرفەقەکان جیاواز بن؟ ئەگەر لەسەر گەل سەردەمی بگونجن خۆ چون چ کۆمەڵگە ئیسلامیەکان بەدەست کۆمەڵێک گرفتی گەورەی سیاسی و ئابووری و کۆمەڵایەتیەوە دەناڵێنن کە بۆتە هۆی سەرهەڵدانی نەزانی و نەخۆشی و برسێتی. نوێبوونەوە و نوێکردنەوەی ڕوانگەی ئایینی ڕەنگە سەرەتای کرانەوەی پەنجەرەیەک بێت بەڕووی چارەسەرکردنی بەشێک لەم گرفتانە.